ئەجەل لاقت بشکێ چۆن وات هەنگاو هەڵێنا، چۆن هەردەستی خەفەتت بەڕووی ئێمەداهێنا، چۆن تاڵاوی زەمانەت هێنا و بۆ ئێمە لێنا، چۆن ئەو دەمیش هەر خەمت بۆ کورتی هەژار دێنا، هەر کۆچ پێ هاتە ڕێی کورد هەڵبەستدا بە شوێنە، چونکە سمایل سەردەشتی گەوزان لە خۆڵ و خوێنە، سەردەشتی ڕێچکەی جوانی بۆ هونەر وەبەرهێنا، گیانی سەردەشتیت کێشا دڵی هونەرت دەرهێنا، نزا و نفرەتی کوردت بە گریان هات بە شوێنە، بانە و قەدیش وێران بێ بەو مەرگە خۆی هەڵێنا، ئەجەل تۆ شێندە پاڕەشی هەر زانات لێمان سێنا، هەم مەرامت کوردی بوو هەم کە مامۆستای بەند بووی، لە کاتی بەند کوتندا وەک ئاسکی سەر ڕەوەند بووی، لە بەرزی وەک ئەربابا وەک تەرەغە مامەند بووی، سەخت بووی وەک هەڵبوردووە و کوێستانانەی لەن بووی، دەتکوت بەحری گۆرانی وەک بەحری گەورەش من بووی، عاشقی خاک و وڵات بووی بە وشەی خۆت پابەند بووی، زایڵەی جوانی هونەر لە پشوین و زەمن بووی، لە مەیدانی هونەردا خاوەنی سەد و فەن بووی، زانا و ئەهلی نەزەر بووی لە تەکبیر و بەپەند بووی، بەڕاستی خوێن شیرین و بە شێوەی شەکل و خەن بووی، مەرامت کوردانە بوو بەڕاستی مەدوڕەند بووی، شێری مەیدانی هونەر لە هونەر بەهرەمەند بووی، لە بواری گۆرانیدا لێزان و بەند هەڵدێر بووی، بۆ فلکلۆری کوردی هەروە سەرتاپاخێر بووی، لە خاکی کوردستاندا عاشقی کوێستان و لێر بووی، بە هەڵمژینی هەوای کوێستانی کوردی تێر بووی، وەک شێر وا بووی ڕوبەڕووی نەترس بووی وێر بووی، ڕوبەڕووی دوشمنانت وەک ئاوی تاڵ و سوێر بووی، سڵت لە دوژمن نەکرد قەت نەترسای دلێر بووی، شەقەڵ تەفریان دەدای تۆ شێر بووی کەڵی نێر بووی، لە مەیدانی هونەردا گەوهەر و دوور و زێر بووی، تەکتیرەندازی هونەر بە چاوی دوشمن فێر بووی، نازانم چۆن وەسفت کەم چونکە لە شێر بووی شێر بووی، ئەجەل تۆ فەرقی نییە لە منداڵ و گەنج و پیر، کەڕ و کاس و نەفام بێ یاخۆ بە تەکبیر و ژیر، زوو لە چاویان ون دەکەی بەڵام زوو ناچن لەبیر، کە یەخەی سەردەشتت گرت کوردستان لێت بوو زویر، شینی قەت نابڕێتەوە ڕۆڵەی کوردی ڕۆشنبیر، کۆری نەدا لە کاتی زیندان و کۆت و زنجیر، هەڵوێستی ئینسانی بوو مامۆستای بەرز و هەژیر، دژی سەرمایەدار و هاندەری گەلی فەقیر، ئەو وەختەی ئەگەر ئەجەل خۆت لە یەخەی دەکەی گیر، بۆ ڕۆڵەی کوردی ئازاد لەگەڵمان بکە تەکبیر، شاید ئەو دەم لە جێی وان ئەمن خۆم بکەم ئەسیر، دیسان کەوتمە یادت بۆوە عاشقی سەفەر بووی، خۆ تۆ عاشقی کیژانی چاوباز و برۆ سەقەر بووی، عاشق بە نیشتیمان و کوێستان و دەشت و دەر بووی، ئەو داخەت لەسەر دڵمە لە وڵاتت بەدەر بووی، لە خاکی خۆت نەنێژرای هێندەیان پێ خەتەر بووی، کە دەتکوت داگیرکردن بۆ وانیش باسی سەر بووی، لە کۆڕی هونەرمەندان تو سەرقافڵەی و ڕابەر بووی، گەشتر لە ئەستێرەکان خۆرەتا و قەمەر بووی، دژی داگیرکەران و دۆستی ئەهلی نەزەر بووی، بۆ گەل و نیشتیمانت بە کەڵک و بێزەرەر بووی، نابغەی کوردەواری و هەموو نەسلی بەشەر بووی، لە ئاسمانی هونەردا بەڕاستی بەهرەوەر بووی، لە دەورانی خەوتووی کوردانە بەخەبەر بووی، زۆرت زیندووکردنەوە بۆ ئێمە بەسەر بووی، وەک دارێکی بەبەر بووی بۆ گەلت پڕسەمەر بووی، هونەر دەگا بە ئاکام چونکە تۆی داری بەر بووی، هەر تۆ نیشاندەری هونەر بەدەر بووی.